ئەم پانلی ئەمڕۆ جارە لەسەر پێشنیازی دەستگای ڕۆشنبیری ئارام بوو. من خۆم بە خۆشحاڵ دەزانم کە ئەمڕۆ لە جەرگەی گەرمیان جەرگەی ئەنفالستان لە ڕزگاری کامپانیە لەمان ڕێخست بۆ کۆمەڵە لە ئامادەبوونی کۆمە لە ڕۆشنبیران و ڕووناکبیرانی ناوچەی کەلار و گەرمیان. دیارە گرنگی بابەتێکی لەم جۆرە کرا باسی میدیای کرد جۆرەکانی میدیا و کاریگەری لەسەر کۆمەلگا و ڕۆڵ و دەوری لە ناو کۆمەلگا و بە مەبەستی پێشخستنی لە لایەنە جیاوازەکانی ژیان وەکو پەروەردەیە وەکو ئاستی ڕووناکبیریە زانستیە تێگەیشتن لە بنەما ڕاستەقینەکانی میدیا و میدیای نوێ بەتایبەتی لەسەر توانای دەربڕینی ئازاد و گزارشکردن لە کێشە و لە خەمەکان بابەتیشی زۆر گرنگە بەتابەتی بۆ ناوچەیەکی وەکو گەرمیان